بەڕێزان بۆ گفتوگوی زیاتر لە استودیۆ میوانداری بۆکان عەبدوڵڵا چاودێری سیاسیمان کردووە. کاک بۆکان بەخێر بێ، سوپاس بۆ ئەمەدە بوونت. زۆر سوپاس بۆ جەنابت. کاک بۆکان، وەک لە راپۆرتەکەدا هات، 15 مانگە کارتی ئەلیکترۆنی دەگاتە کۆمیسیۆن لاژدەی مانگ دەست بە دابەشکردن دەکرێت. گرینجی ئەو کارتە چییە؟ زۆر سوپاس. دیار گرنگی و کارت الکترونی که لەلایەن کۆمیسیۆن ئامادە ئەکرێت لەوەدا خۆی بینێتەوە که بە شێوەیەک لە شێوەکان ڕێگریە بێ لە تەزویر و هاوڵاتیانی که ئەو کارت الکترۆنیان پێ نەبێ که سەرجەم زانیاریەکان و داتاکانی هاوڵاتیانی تێیە. ئەگەر ئەو هاوڵاتیانە ئەو کارتیان پێ نەبێ، دیارە بێ بەشە بن لە دەنگدان، لە ڕۆژی دەنگدانە. و طبعاً ئەم دیارە ئەمە مەبەستی سەرەکی لێی ئەوەیە یەک ڕێگری کردنە لە حاڵەتەکانی تەزویر که زۆر ڕوودا لە هەڵبژاردن کانی عراق و کوم بجاره باسه کړی. و گرینجی دومی او مهنگاوی یکمه بو دنگدان الکترونی بو وی که دنگدان الکترونی به اوتومات کردن الکترونی به وسطن پروسه کان الکترونی دیار او حاله تشکا در درجه ما وکا به زوترین کات و به آسان ترین شی و در درجه مکان حل برد نکان و شیوازی دنگدانی دنگ در آسان تر به و کم ترین جوری گرفت بو حالاتی دروز به و اما دی وی شتی بلام او که پیوستی شب یعنی گرینجی بۆ کەرکووک لەوەدا خۆی بینێتەوە کە ئەم تەنها بۆم هەڵبژاردنە بەکارنە هەڵبژاردنەکانی داهاتوش هەر پشت بەم تۆمارکردن ئەلیکترۆنی ئەبەستێەوە. و بوایە بەڕای بەبڕوای من ئەبوایە کۆمیسیۆن زیاتر پێشووتر هاوڵاتیانی زیاتر هاوڵاتیانی هوشیار بکرێەوە، زیاتر حملەیەکی ئەلامی باشی بۆ ئەم پرۆسەیە بکرێت کە بەنیازە ئەنجامی بدا و زیاتر هاوڵاتیانی ئاگادار بکرێەوە. تەنها هاوڵاتیانی بۆ ئاگادار نەکرێەوە کە تۆماری لە قۆناخی تۆماری دەنگدەرانی خۆت کۆمیسیۆن بریا کۆمیسیۆن تۆماری دەنگدەران و ئەم تۆمار ئەلیکترۆن هەردووش پێکەوە بکراوە. کارئاسانیەکی زۆری بۆ کۆمیسیۆن لەلایەکەوە کردووە و کارئاسانیەکی زۆرشی بۆ هاوڵاتیانیش کرد لە هەمان کاتە. بەڵێ، ئایا تا چەند دەبێت ڕێگری لەبەردەم ساختەکاری و ئایا لەلایەن کەسانی دیکەوە وەردەگیرێت؟ دیارە تا ئێستا بۆ ڕێگەگرتن لە ساختەکاری بەتەکید ڕێگەیەکی باشە بۆ ڕێگەگرتن لە ساختەکاری لەبەرەوەی هاوڵاتی کە لەلایەکەوە خۆی بچێت ئەو کارتە ئەلیکترۆنیە وەربگرێ و سەرجەم تەمەن کارتەکە بە تەنها وەرناگیرێ، زانیاری لە هاوڵاتیەکە وەرەگرێ لە بابەتی وێنەیەکی لێ پەنجەمۆری وەرەگیرێ و ئەو سیفاتە بایلۆجیانی کە هەیەتی وەرەگیرێەوە داخلە کرێەوە ئەچێتە ناو کارتەکەەوە. ئەمە لەلایەکەوە لەلایەشکە لە ڕۆژی دەنگدانیشە دەبێت ئەو هاوڵاتیە کارتەکەی پێ بێ. هەچ کەسێک کارتی ئەو هاوڵاتیەی پێ نەبووە، ناسنامەی ئەم هاوڵاتیەی پێ نەبێ، ناتوانێ ئەنی وە هاوڵاتیەکە خۆی لەبەرەوەی ناسنامەکە لای خۆیەتی و کارتەکەش لە هەمان کاتە لای خۆی بێ. ئەمە ئەبێتە ڕێگریەکی باش بۆ ئەوەی کە دیاردەی ساختە ڕوونەداوە دەنگدان لە جێی هاوڵاتی کە نەبێت. تەمەن میکانیزمەکە ئەوەشە لە ڕۆژی دەنگدانە ئەو کارتە ئەو وەرەقەی کە ئەنی وەرەقەی دەنگدانە پشت بە ئەو کارتە ئەلیکترۆنی ئەبەسێ کە بە هاوڵاتیەکە هەیە. کەواتە ئەگەر ئەم کارتە ئەلیکترۆنی نەچێتە ناو وێزگەکەوە، یعنی لای هاوڵاتیەکە بمێنێتەوە، شکە ناتوانێت لەبری ئەو هاوڵاتیە دەگودا. هەرچەندە ئەم حاڵەتە لە سەتاسەد دیاردەی ساختەکاری لە پرۆسی دەنگدانە بنبڕناکە، بەڵام بە شێوەیەک لە شێوەکان کەمی ئەکاتەوە. و بەتایبەت ئەگەر لە وێزگەکانە چاودێری باشە بۆ کارمەندەکان بە شێوەیەکی سەربەخۆانە کاروبارەکانی هەڵبژاردنەکە بنەڕێوە، بەتەکید ڕێگریەکی باشە بێت لەسەر لەو حاڵەتە. زۆر باشە. پێت وایە پرۆسی دابەشکردن لەو وادەیە ئەنجام بدرێت یاخود دوا دەکەوێت؟ بەبڕوای من کۆمیسیۆن کار لەسەر ئەوە ئاکات لە کاتەکەی خۆیە دابەشی بکەوە لە کاتەکەی خۆشە و بەپێی زانیارەکان تاکو دەی چوار بەردەوامە بینی واتە 20 ڕۆژ پێش ڕۆژی دەنگدان ئەم دابەشکردن. و تەمەن ئەم دابەشکردنە بەردەوامە، ئەم دابەشکردنەش پشت بەوە ئەبەستێ دەبێت هاوڵاتیەکە کوتم خۆی بچێت لە ناوەندی تۆمارکردنی دەنگدەران زانیارەکانی خۆی جنسیەوە ئەو جنسیەوە جنسی عێراقی پێ بێ و بچێت لەو شوێنەی و زانیاری لەسەر شوێنی دەنگدانەکەی پێ بێ بۆی ئەو کارتە ئەلیکترۆنی وەربگرێ. ئایا دواناکەوێت؟ لەڕاستی ئەمە ئەنی تەجروبەیەک مانای لەگەڵ کۆمیسیۆنە. کۆمیسیۆن لە زۆر حاڵەتە لەبەرەوەی لە بارودۆخێکی ناهەموارە، چ لە ڕووی ئەمنیەوە، چ لە ڕووی تەحالوفاتی سیاسی، یعنی لە ڕووی بارودۆخە سیاسیەکە، چ لە ڕووی ئەو تەحالوفاتانەی کە دروستە بچێت، لە ڕووی ئەو فشارانەی هەندێک جارە چێتە سەر کۆمیسیۆن. کۆمیسیۆن زۆر جار ئەگەر لەسەر ئەم هەڵبژاردنە قسە بکەین، لە زۆر حاڵەتە وادەکانی درێژ کردوەتەوە، یاخود دوای خستووە، یاخود پێشی خستووە. بە نمونە وادەی تۆمارکردن
کردنی قوارخان دریجی کرده و وعده پیشکش کردنی نوی کیاناتی سیا نوی کاندیدکان دریج کرده و نوی مانگ تواب کرده دوانزه مانگ وعده تنانت وعده پیشکش کردنی داوه خاری بود دامزراندن لکومسیون دریجی کرده و دیار اما لدرنجامی اوی کومسیون لراسی لحقلشی الغام ایشکا که کومرگ عراقی لم کاته ازور لبار نیه با انجام دانی هلپراتن ببروای من لبروی وکوتم لهندی لروی امنی و لروی سیاسی و لروی لوجستی و لروی امنی و اگر خصب کنیم بودمون پارس گه انبار استا یعنی حالت یک لحالت کانی شر و جبهش عسکریه اما و اخر کمیسیون یعنی لوانه ام حالت نتوانی لکاتی خوی انجام میده بلام لهمی گرینتر اوی کمیسیون لاستا و بروای من اوی کار لسر او که حالتیام و شیار بکات و لسر گرینجی او کارت الکترونیا و گرینجی بچداری کرد. یعنی چونی هاولاتیان و زورترین زنیاری بده به هاولاتیان سر و کارت الکترونیا بی لگل دست فکر دنی پروسه که هاولاتیان بزرگتری کرد و بزرگترین و به آسانترین شیوش برو نیخوان تو مارکن. ارکی هاولاتی با بدنگو چونی و پروسه چیه؟ در ارکه سرشیه که یعنی خود سرجم کارکانی کمیسیون لپینای اوی هاولاتی بتوانه بشویشی باش و بشویشی آسان و بشویشی پخت و دور لغل و غش و دور لفشار براده چی خوی بده ارکی هاولاتی لیر داوه لودا خوی بینه تو ببچه لناوندکانی تو مرکردین دنگ دران سردانی او ناوندانه بکا و خوی و کدوم او ناس نامانه و فرمی بایعی پی ببوی برو او کارت الکترونی او کارت الکترونی گرینجی که یعنی حلگری کمال خصلتا که ناکری تصویر بکری و ناکری کسی شکه بکاری بینه ارکی هاولاتی و سردانی ناوندکان بکا بو اوی دلنیا بله بون بلوی که کارت که ورگره لبرو او کاولاتی یعنی کارت الکترونی که ور نکرن و کارت الکترونیکی هم پیونه بله روشی دنگ دانه دیاره بیوشه بله دنگ دان بله با که نمدالله چادری سیاسی زورس پاس با مده بوند لستودیو